ڕۆژ بەر بە ئاوا دچی. نەتەنها پیر بووە سەیدا بەرێ ڕۆژێ لە ئاوایە، مەگەر ژار و بریندارە ژی تیرن هەردوو چاوایە. شەو و ڕۆژان بدیدارە تەڤە مایە گرێدایی، بدل هەر ئاو و نالینە دبەندە زلف و خالایە. ئەگەر هەردەم لەسەر تۆزە بروسک و با و باهۆزە، بلند خواز و گران دۆزە سەری برجا دەلاوایە. لەبەر باهۆز و زۆر دەستی کەلات و سەنگەر و لاتە، لەبەر پێلێ ئەڤیناتە دەلاوێ بەر گراوایە. هەزار پێلێن سەتەمکاری بخورتی لێ ددی دیسا، کەسێک و دل بدی یارەک وەکیتە وەک پەراوایە. لە مەیدانا ئەڤیناتە سوارێ هەسپەکی چالاکە، وەکو بەهرام شەو و ڕۆژان لە نێچیر و لە ڕاوایە. سپی بوویە سەرێ قوربان بەلێ دڵخورت و پڕ هێزە، جوان لێوێن شەکەرئامێز ئومیدوارێ سەلاوایە. وی دڵدایە ئەڤیناتە ببیر و باوەڕ و هێوی، مەگەر زۆر و سەتەم پڕ دین نەمێرێ گاز و لاوایە. هەزار گەرناس دڤێڕێدە تەکوشتن هەردەم و گاوان، بەلێ سەیدا سوارێوان هەمی گاوا و ناوایە. بپیری ئەو دبازی خۆش دخوازی بگهێ داخوازێ، بەلێ داخواز بدەست دێوە دپشتا حەڤدە ئاوایە. گەلک ناز و شیرین و کەن شەکەر دینە بەلێ تەنها، لجەموی هەر تو سالارێ هەمی ناز و زراوایە. ژە چاوێن ڕەش بەلەک تیرتێن وەکی تاوان و بارانە، تەنێ من دل وەکی هیمە لەبەر وان ئاو و تاوایە. ئەگەر موسا جەمالاتە لە کۆهێ توورێ سەیاندی، بەلێ موسای کوردستان لە تۆڕ و جوود و ماوایە. نەنوورە کۆ بسۆژم ئەز ji ber pêta evînate, ku arê dozexa dûrî di nêv cerg û hinava ye. Were carek bi nazdarî birîndarê xwe derman ke, vejîn û kuştina seyda di wan lêva û lava ye. Bere reyhan û gul pêk ve di baxan de bikin şahî, bera her kes bi ken bêjin cegerxwîn pîrezava ye.